لا شاری هەولێر و لە یاریگای بنکەی وەرشوو لاوانی ئەنکاوە کۆتاییات با پاڵەوانێتی ناوەندە وەرشوویەکانی شاری هەولێر کە 8 ناوەند بەشداری کردبوو بە شێوازی 2 شکست دەرچوون لە خولەکە بەڕێوەچوو. دوای 15 ڕۆژ لا بەڕێوەچوون یاریەکانی پاڵەوانێتەکە یاری کۆتایی لە نێوان هەردوو ناوەندی شاوێس و بەحرەکە بەڕێوەچوو. دوای ئەوەی تەواوی کاتی ئاسایی و زیاتراوی یاریەکە بە یەکسانی و بەبێ گۆڵ کۆتاییات فەنابرایە بەر لێدانەیەک لای کەرەوکان و لە خاڵی سزار ناوەندی بەحرەکە بە ئەنجامی 4 گۆڵ بەرامبەر بە 3 گۆڵ براوە بوو توانی بێتە پاڵەوان کە لە 3 یاری ڕابردوو بەلێدان یەکلایکەرەوە لە خاڵی سزا براوە بوو. ناوەندی شاوێسیش بووە خاوەن پلەی دووەم و ناوەندیان کاوەش پلەی سێمیان بەدەستێندا. وەکو دەزانن ناوەندی وەرزشەکان جێگەی پێگەیانی یاریزانان و جێبەجێکردنی حەزو و ئارەزوەکانی لاوان و گەنجانە و ئێمەش لە بەڕێوەبەتی لاوانی هەولێر دوای ئەوەی کە منحەیمانجی کورد و سێ سەرف کرا لە بۆ ناوەندەکان بە باشمانزانی کە بکرێتە چاڵاکیێکی جەماعی نەک تەنها لە ناو ناوەندەکان بۆ یەکتر ناسینی گەنجان و لاوان و وەرزی هاوینەوە وەرزی جێبەجێکردنی حەزو و ئارەزوەکانە و لە هەمان کات ئەو یاریزانانی ئەو لاوانێک کە بتوانن خۆیان نیشاندن جێگەی خۆیان بکەنەوە لە یانەکان بتوانن لێرە بێن شانسەکیان پێ بدرێ. وەمە چاڵاکیەکانی بەڕێوەبەتی لاوانی هەولێر بەردەوامە و بەشێک لە چاڵاکی وەرزشیەوە ئەم چاڵاکی وەرزشێکە تۆپی پێ چەندی ساڵ بوو نەکرابەوە ساڵکردمان و چاڵاکی کەشمان هەیە لە دواتر. ئەمە لەو خولای سوودمان زۆریتە لەبەرەوە لە 2014ەوە ئەم خولە نەکراتەوە یەکەم جارە بکراتەوە وەلو بۆ هەموو تیپەکانەوە هەشتی بوو لەبەر ئامادەکاری تیپەکان ئامادەیان نەبوو. سێ ڕۆژ پێش خولەکە دەست پێ بکە مەرکە شەبابەکانیان ئاگادەکە بەس ئەمە وەکو فێرگە یاریزانمان هەبوو فێرگەمانەیە هەستان لە فێرگەی تیپەچی دیمان دروست کرد لەبەرەوەی دە یاریزانمان چوتە نادیەکان هەموو 2002 چونە نادی براتی چونە نادی کۆلیژی زیان تاسیرش زۆر لەسەر فەریقەکەم بەس بەوە جهودی لاعیبەکان و جهودی دەستەی کارژێر و جهودی مامۆستا عشقی مدیر مەرکەزەوە کاکیوان نیازی هەژار ئەوانە جهودش زۆریان کرد کە فەریقەکەمان لە سەعەتی خۆی ڕابوەستی بتانێت بتە پاڵەوان. هەرچەندە پلەی دووەممان بەدەستینا لەو دەوریەی ڕێیەکی دوورمان بڕی ئەوە شەشەمین گەمەمان بوو لاعیبەکانمان شارەزایەکی باشان پیا کرد لە دەوری چکە گەمەی ودی لەگە دەوری فەرقیە ئێستا زیاتر چاویان کرایتەوە